جا خۆشەویستان گەڕاینەوە لاتان لەم بڕگەیە لەم تەوەرەیە باس لە سرکە جیاوازەکانەکەی نەزانین سە سرکە هەم زۆر کەس وەکو بوارێکی تەندروستیش بەکارێ ئەڵێن ینی شەوانە سرکەی سێوی ئەسڵ ئەڵێن سرکەی سێوی ئەسڵ ئەبێ بزانی کام سرکە سێوە لە کوێی کڕیوە چییە و چی تایە و چۆن دروست کراوە ئەمە باسی ئەوەکەین شەوانە هەندێک کەوچکێک بخەرە ناو پەرداخی ئاوە و بیخۆرەوە و هەندێک چاوەکانە بەرنامەکەی خۆمانە لە چەند پزیشکێکمان پرسیوان پشتڕاست کردوەوە هەموویان پشتڕاستیان کردوەوە ئەم بابەتانە ئەمە بۆ بوارە تەندروستیەکەی ئەی بۆ بواری ترشیات ئەم سرکانە خۆ هەمووی لە دروستکردنی ترشیاتا بەکاردێ و تامێکی تەواو تایبەت ئەیا بە ئەو ترشیاتانە. ئەمڕۆ باسی ئەو پێکهاتانەکەین کە لە دروستکردنی سرکەیا بەکاردێت و جیاکاریەکەین لە بەینی چەند سرکەیەکدا و بە تایبەتی هەم بۆ باری تەندروستی هەم بۆ باری ترشیات. کاک هەڤاڵ حاجی خالید خاوەنکار لە شوێنەکەتان بزانم ترشیاتی نارنج ترشیاتی نارنج بەڵێ ترشیاتی نارنج زۆر زۆر بەخێر ساڵێکی زۆرە لەو بوارەیە کارەکەن. بەڕێزتان هەر کاتێک بمانەوێ ئێوە یەنە نێو پرۆگرامەکانەوە بەخێر بن سەرچاو. ئەرێ باسێکی ئەومان بۆ بکە ترشیاتی نارنج ماوەی چەند ساڵە هەیە؟ ئێمە وەکو پیشەوەری ترشیات کە لە باوکمانەوە بۆمان ماوەتەوە چەند ساڵێکە ئیشەکەین بەڵام وەکو ناوی نارنج 2 ساڵێکە بێ بەردەوامین بە ناوی نارنجەوە. چەند ساڵە سەر و سەوداتان لەگەڵ ترشیات و بابەتانە؟ وەڵی خۆی با بڵێین 20 ساڵێک زیاترە بێ باشە، بەڵام کە ئیهتیمامان زیاتر پیاوە ماوەی 10 ساڵێکە بێ 10 ساڵێکە بێ زیاتر لە سرکە و هەم لە زەیت و لە زەیتون و لە چۆنێتی خۆشکردە پەرێکمان پێیاوە. خۆشە. ڕاستە فەرموو. ناوی ترشیاتی شیرین نییە. ڕاستە فەرموو. نا مهمە. سرکەی نارنج هەیە؟ سرکەی نارنج. وەڵا ئیستا بڵێم نارنج ئەچێتە چ پێکهاتەیەکی ترشیاتەوە؟ تا ئێستا ئێمە هیچ بەکارمان نەهێناوە بەڕاستی بەڵێ ئاوەکەی زۆر ناسکە ئێستا ئاوی لیمۆ چەنێ لە شووشایە بێڵیتەوە هیچی لێ نایە بەس ئاوی نارنج ئەبزڕکێ لە ئەوەڵەوە وردە وردە ئەترشێ و جاری وایە کە لە شووشەیەکی وایە هەڵێگری هەڵەچێ. یەکسەر با بچینە سەر باسی سرکەکان لە ڕێی نارنجەوە کە فەرمووتان نارنج ئەکرێ بە سرکە. هەموو میوەیەک کە شەکری تیا بێ ئەسڵەن با بڵێین من وەکو پیشەوەرێک قسەتان بۆ ئەکەم وەکو ئەوەی کە ئیشەکەمە لە لایەنی زانستیەوە من قسەی لەسەر ناکەم لە لایەنی پیشەکەوە هەموو میوەیەک کە شەکری تیا بێ بە ڕێگەیەکی تایبەتی خۆی کە هەموو ڕێگاکان لەیەکە چن ئەبێ بە سرکە ئیتر کاتەکەی کەم و زیا ئەکا. باش. باشە زۆرترین سرکە کە خواستی لەسەر بێ و کە ئێوە دروستی کەن سرکەی چ جۆرە میوەیەکە؟ سرکەی سێوە. سرکەی سێوە بۆ خواردنەوەی ڕاستەوخۆ نەک بۆ دروستکردنی ترشیات. ئێ خۆ سێویش سێ ڕەنگی هەیە سوور و زەرد و سەوز کامیان؟ ڕاستە فەرمووی. کە باسی شەکرەکەمان کرد ئەمەیان سرکەی سێوی سوورە. سێوی سوور لەبەرئەوەی کە شەکری زیاترە سرکەکەی بەقوەترە بەڵام بەڵێ بەڵام وەکو هەمان سوود هەمان سوودی سرکەی سێوی سەوز و سێوی لەمانە کامە سێوی زەرد و سێوی سەوزیشی تیایە؟ ئەمەیان سێوی سەوزە باشە ئەمە شەکری کەمە. ئەمەی کە ئێمە وەکو با بڵێین ئەو کەسانەی کە پسپۆڕن لە بە زانستی پسپۆڕن ئامۆژگارێکیان کردوین ئەڵێ سێوی سەوز بۆ ئەو کەسانەی کە کۆڵۆنیان هەیە یا کێشەی مەعیدەیان هەیە ئەتوانن سێوی سەوز خۆن لەبەری سرکێکی با بڵێین لاوازە لە چاو سرکەکانی کە لەبەری شەکری کەمە. هەردووکیان سرکەی سێون بەڵام ئەمەیان ئەم خڵتەی زۆرە و ئەمەیان یەک تۆز ئاونە لە ژێرەکانیش تۆ ئەمە چ جیاوازییان بیدایەت ئێمە فلتەرمانە کرد فلتەرەکەی زۆر ئاسانە ئەتوانی ڕۆژ بە ڕۆژ داینێ هەتا ئەنیشێ و بەشی سەرەوەی هەڵگری ئەوە باشترین فلتەرکردنی سرکەیە بەڵام چەنێ فلتەری کەی ئەوەنەش سوودەکانی کەمە بێتەوە. ئەها واتە تیای بێ باشترە. خڵتەکەی تیا بێ ئێستە باشترە وەک لەوەی کە بێ خڵتە بێ. سوودەکە زیاتر لەوەیە ئەو بەکتریا سوودبەخشەی کە هەیە لە خڵتەکەیە. ئێ کە بیخۆین و بەکاری بێنین ئەبێ ئاوە تێکی بین نازانم ئاوی لێ بکەم یان عادەتەن تێکی هەڵەی باشترە ئێمە لەبەر خاتری ئەوەی کە بینەر با لێی تێبگا بۆیە نەمان شڵەقان باشترین شت ئەوەیە بیشڵەقێنی. کامێرا بیگوازێتەوە داینەن ئەیبێنن بۆ خۆی تێکەڵ بووە ئەمە لە نێوە بوو تێکەڵ بووە بینەران. کەواتە تیای بێ باشترە. بە تەئکید بە دڵنیاوە بێ تیای بێ. کاک هەڤاڵ بە پێی بوارەکانی و هەرەکەیان تامی جیاوازیان هەیە یان جیاواز؟ هەرێکیان تامی جیاوازی هەیە ئێستا ئەمەشمان هەیە نەوعێکمان هەیە لەوانەیە بیرمان چووبێ ئەمەیان ئەمە هەر سێ سێوەکەیە هەر سێ سێوە. لەبەرەی سرکەی سێوی سوور سێوە سوورەکە تۆزێ کەمە ئێستا تێکەڵاومان کردو کردومانە بە هەر سێ سێوەکە. باشە. ئیتر ئەمە بێ بیانووە ها ئەڵێ کامیان ئیسفادەی هەیە ئاخر ئەمەیان ئەمە هەر زیاترە سێکی تیایە. ئێستا هەر سێکیمان تێکەڵاو ئەمە کردو بیانوو بڕێ. ئەرێ لە وەڵا ڕووی بیانوو تامیشەوە بڕێ. هەر یەک تامن وەنیە؟ لە ڕووی تامەوە سرکە سێوە سوورەکە زۆر بەلەزەتە. ئەمە. بەڵێ هەم بۆنی خۆشە. هەم با بڵێین تامیشی خۆشە. ئێستا من دەممان نایەت. وەڵا زۆر خۆش باسی زۆر باشە. تۆ پێم بڵێ خەڵک ئاوای خوا یان خۆی لە ڕاستیا ئەگەر فێری ببیت بەڵێ بتوانیت هەر زۆر عەتیادیە کەمێک ئێسا یەک شتیش هەیە. باشتریشە پێشتە بڕم ببورە باشترە پشکینینێ بکەی بزانی کێشەی بە دڵنیاییەوە یەکەم گەڕان کە ئەگەڕێیت بۆ سوودەکانی خۆی پێت ئەڵێ پێشتر بڕۆ تێستێکی خۆت کە پشکنینی خۆت کە بزانە تۆ ئەتوانی بە تایبەتی بۆ گەدە زۆر هینە ئینجا یەک شتی کەش هەیە با باسی کەین کارگە هەیە و دەستکرد هەیە باشە کارگە خۆماڵەکانی خۆمان ماشەڵڵایان لێبێ زۆر بە جوانی ئیشەکەن ئێمە باسی کارگەی بیانیەکەین ئەم سرکەیە ئەگەر تۆزێکی با بڵێین لێ بڕوات داینی سەرتوێژێک دروستەکە یعنی چی؟ یعنی بەکتریای زینووی تایە. بەڵام هەنێ شەریکاتی یابانی با بڵێین بیانی هەیە ئیتاڵیمان هەیە ئیسپانیمان هەیە چەنێ داینی پرک ناکە بۆچی بەکتریای زینووی تیا نییە بڕواتە بێ هیچ سوودێکی نییە. کەواتە کەواتە ئەوە ڕووی دەمەکەمە جەنابیشت چونکە من لەم ڕۆژانەیە سرکەیەکی کڕی زۆر زۆر خۆش بوو باشە زۆر گران بوو بەڵێ بەس زۆر خۆش بوو کەواتە ناگا بە سرکەکانی خۆمان. نەخێر. لە ڕووی سوود و بڕواتان هەبێ بەس لە ڕووی گرانیەوە قەناعەت بە تۆ ئەکا کە ئەمە quality بەرزە ئەسڵە چۆنیش تاقی کەرەوە هەر خۆی مەعیدەش با بڵێ مختەبەرێکە بۆ خۆی نیو پیاڵەیە بخۆرە بزانە چیت لێکا ئەو ئەڵێ کەوچکێکی چێژکەرە ناو پەرداخی ئاو کاکە ئەمە خۆ باروت نییە ئەمە میوەیە باشە شەکرەکەی بووە بە ئەلکهول لە دوای هەفتەیەکەوە ئەبێ بە سرکە بۆنەکەی ترشە بێ بۆنەکەی خۆشە بێ لە دوای 30 ڕۆژەوە تە لە دوای 45 شەوە بێ بە سرکە. ئێ باش خۆی وەکو پزیشکێکیشتان لێ هاتووە ناڵێم تەقریبا زانیاری وەرئەگرین. زانیاریان هەیە لەسەری. بۆ نمونە خەڵک یەت بپرسێ بڵێ من سرکەیەکم پێویستە چوزانم ئەمەوێ چەوری بۆ چەوری جگەر و بۆ کۆڵۆنم باش بکەم بۆ نمونە چۆنیش بخورێ ئێستا ئەم ئەمەیان بۆچی باشە ئەگەر ئێستا بەڵێ باش هەرگیز ئێمە هەرگیز ئێمە بە کڕیارێکمان نەوتووە ئەم سرکەیە بەرە بۆ ئەوە باشە. وایە چونکە مەسئولیەت و تەشریفی هێناوەتە دوکانەکەوە پێمان وتووە ئەگەر بە دوای سرکەیەکی سێوی ئەسڵی ئەگەڕێی ئەمە سرکەیەکی سێوی ئەسڵی پێیان وتووە کەوچکێکی چێژ ئێمە پێڵێن نیو پیاڵە نیو پیاڵە ئەگەریش ئەمە با بڵێین ڕێنمایی پزیشکەکانە بکرێتە کوپێ ئاوی گەرمەوە وەک چا بخورێتەوە سوودەکەی دوو بەرامبەرە. ئەها باشترە. واتە ئێستا لەگەڵ ئاوی گەرما بخورێتەوە باشترە. لەگەڵ ئاوی گەرما بخورێتەوانێ سوودەکەی دوو بەرامبەرە. باشە باشە. کاک هەڤاڵ تۆ خۆ حەزت لە کام جۆری سرکانەیە کە لە دوکانەکەی خۆتانا هەیە کامیان زۆر بەڵێ. بەکارەیەنی؟ ئەگەر زۆر بەتام بێ سرکەی خورما کە کەس نایناسێ. ئەی کوا نەوهێناوە لێرە؟ نەوەڵاهی گلەیی چونکە بێ بۆ ئێمە نەوێنا زیاتر لە کاک. سرکەی لەسەر سرکەی سێو قسەمان کرد. کە ئەها. پێیان وتم ئەگینا بەخوا ئەویش مەهێنە. ئەزانم دوو دەستت خۆش بابەتیان بێت. پێ وتین بابەتێکیان کە دەستکردە و بابەتێکیان کە سروشتیە و بابەتەکەی تریان سرکەی سێوە باشە باش. ئێستا ئیتر ئەمە بۆ ئێمە ئەمە بۆ چەندێک ئەمە نازانم ئەمە با بڵێین با بڵێین با ئێمە شتەکە تۆزێک ئاسان کەین ئەمە ئاسان. نیو پیاڵە نیو پیاڵە. ئیتر تۆ بە پەرداخێ ئاوەوە ئەیخۆیتەوە ئەتوانی ڕاستەوخۆ بیخۆیت و ئاوەکە بکەی بەسەریا زۆر زۆر ئاساییە. ئەمە بەسە؟ زۆر ئاساییە. باشە. باڵێ من زۆربەی کات وا خواردومە پزیشەکانە فەرموون باش نییە. بەخەستی باش نییە بەڵێ. اینجا بۆ نمونە ئەڵێن بۆ مینای دان فەرموو بۆ مینای دان باشترە کە ئاوی تێبکەی لەبەرەی دەمودان تۆزێک ئەو مینایی ئەکوژێ. ئینجا زۆر کەس هەیە بەیانیان بە سکی ناشتەی خوا بەڵام پزیشکەکان ئەوەیان ڕەت کردوەوە کە بەیانیان پێشەوەی نان بخۆی ئەوە مەخۆ بەڵام شەوان کاتی خەوتن ئاساییە زۆر ئاساییە ئەوە پێش نانی نیوەڕۆ پێش نانی ئێوارە ئەگەر بەم شێوازە تۆزێک سرکەی سێو بخۆی دڵنیاتانەکەمەوە ئەگەر کێشیشتان دانەبەزێنێ دڵنیا بە قەڵەوە نابن. دڵنیابە. باشە زۆر زۆر خۆشە. زۆر بەلەزەتە. من باشە بۆ جەژنان ئەگەر لەبەری لەبری شەربەت داینەی باشتر نییە. بەڕاستی خۆشە. ئەبێ پێش پێ بڵێ نانە خواردووە. زۆر نانی خۆشە. بە دڵنیاییەوە. جا من ناوێرم زۆر بخۆم لەبەری بەیانی نانم نەخواردووە. قەیچێکە. وەنیە؟ توانی لێی نەخۆی بەس بۆنی قەیچێک. لەوانەیە بۆنەکەشی شیفایە بێ بۆ خۆی. بەڕاستی زۆر زۆر بەتامیش بوو کاکە هەڤاڵ دەستت خۆش بێ. ئێ ئینجا چەند جۆرێکی تری سرکە لێرە هەیە باسێکی ئەم جۆرانەی ترمان بۆ بەڵێ باشە. ئەم سوورەیان چیە با ئەم سوورە ڕەنگ و ڕووی زۆر جوانیشە. ئەم سوورە سرکەی جیاوازی ئەم دوو سوورە با بکەین. بەسەر چاو. ئەمە سرکەی دەستکردە. ئەمە ڕەنگ و ئاوە لەگەڵ ئەسیدی خەستە تێکەڵاو کراوە. با بڵێین بە شێوەیەکی ڕێکە پێتراو یعنی ئێستا دوکانەکان کە ترشیاتی بە دوکانی ئەمیشەوە. ویستم بۆ هەتانە. کە ترشیاتێکی دەستکرد بۆ چۆن سوور زەرد ئەمانە کە ئەفرۆشین ئەم جۆرە سرکەی تێیە. ئەمەش سرکەی ترێ ئیتر سلێمانی بەمە بەناوبانگە بەڕاستی. سرکەی ترێش با بڵێین ئیتر سوودێکی هەموو سرکەکان تەعان سوودی خۆی هەیە. هەمووشی تەسەوڕەکەم سوودەکانی وەکو یەک یەک شت بێ بەڵام کەم و زیادی هەیە. چیتر ئەمەش هەر سێوی سەوزە باسی خڵتەکانمان کرد. ئێستا ئەمە گرانترینیان نەک با با وای دانەنێین بڵێین گرانترین باشترینە. بەڵێ. باشە نازانم وایە یان نا. بەڵێ. بەڵام باشترینیان کامەیە؟ باشترینیان هەر سرکەی سێوە تەبعەن. ئەزانم سرکەی سێوە بەڵام لەناو سرکە سێوەکانە. هەموو بڕوا دەبێ تا ئێستا ئێمە هیچ جوابێکمان نایەتەوە بڵێین سێوی زەرد باشترە یا سوور باشترە. کاکە ئەمان ڕێگاکەیان بۆ نزیک کردووینەتەوە هەرسێکیان تێکەڵ کردووە و. ڕەحمەتت لێ بێ ئینجا لە ڕووی نرخیشەوە بەخوا ئێمە ئەتوانین بین بە 10,000 ئەتوانین بین بە 15,000 بەڵام باوکم فەرمووی جارێکیان فەرمووی ئەمە لەوانەیە 90% ئەو کەسەیە دکتۆر ناردبێتی ناچارە بیخوا ئەم لەزەتی لێ نابینێ ئەم وەکو چارەسەرەی خوا ئێمە نرخەکەیمان کردووە بە 5000 زۆر بەی کاتیش کڕیار نییە گومانی هەبووە لە نرخەکە. بەڵام ئینجا ئەوە ئاری گلەیەکی لە من کرد ڕاستەکە من لە یەکێک لە مارکێتەکان بە دوای سرکەی سێوە گەڕام سرکەی سێوی خۆماڵیم نەبینی بەداخەوە لەوێ نەبوو ناچار گەڕام بە دوای سرکەی یەکێکی تر هینی وڵاتێکی ترە بەڵام تۆڵێ ئەمە بە 5 هەزارە زۆر لەمە کەمتری تایە من نزیکەی 12 هەزاریشم پێیە بەڵام تامی بەقەدەرەوە خۆش نییە لەبەرەوە هەتا بەرهەمی خۆماڵی هەبێ مەچن بەلای بەرهەمی ترە. خۆ گەر وا بیرکەینەوە هەموو تاکێک گەر ئەوەنە هۆشیار بێ شتی خۆماڵی بکڕێ حکومەت ناچارە بە شتی دەرەوە هاوردە نەکا. جا ئاری بەڕاستی هەر زۆر زۆر هەرزانیشە تۆ بتڵێکی ئاوا سرکەی دەستکرد و خۆماڵی بە 5000 بە 5000 دڵنیام هەم زۆرینەی زۆری هاوڵاتیان ئەتوانن هەرزانتریشە تا ئێمە سرکەی سێ بۆ حەجمە نافرۆشین و هەر بۆ بەرنامەکەی کاکە ڤاڵ ئەمە چۆن دروستە کرا ئەدی با بۆمان باس کەن دروستکردنەکەی چییە مەسەلەن خانمان دەستی خۆیانیان هەیە لە دروستکردنی کاتی چەند پێویستە؟ زۆر باشە ئێمە ئەتوانین بە چەند بەشێک باسیکەین بۆ نمونە لەگەڵ قسەکانی تۆ بۆ خۆم ئەوم تەواو یاخوا بە نوری دڵە بێ سرکەکان با بڵێن هەموو میوەکان کە شەکریان تیا بێ ئەکرێن بە سرکە با باسی هەڵەکان کەین یەکەم نەشتنەوەی میوە زۆربەی کات گوێم لێ بوو ئەڵێن ئەمە بەکتریای پێوەیە با نەیشۆینەوە ئەوانە بەکتریای زیان بەخشن بەکتریای سوودبەخش لە ناو میوەکە هەیە باشە ئەوە یەکێک لە هەڵەکان دووهەم لە دوای ئەوە کە بزانی لە چیا هەڵی ئەگریت ئەو سرکەیە شوشە باشترە لە هەمویان لە دوای ئەوە پلاستیک. ئێستا من بڵێم وەڵام من شتەکانم لە شوشەیە دروستەکەم هەڵەیە ئەوە وانە ئەوێ چەند هەزار شوشە دانی بۆ پەروەردەکردنی ئەو سێوە لەبەرەوە هەمووی ئێمە لە پلاستیکە زۆر بیرمان لە کوپەڵە کردوێتەوە بە کوپەڵە بیکەین وەکو جاری جاران کە تری تیاکراوە زۆر زۆر باشە هەڵەیەکی تر ئەوەیە کە سەری داپۆشن. بۆ نمونە کە تۆ ئەم میوەیە کاکە زۆر ئاسانە یعنی زۆربەی ماڵ شوشەی پچکۆلە پچکۆلەی تایە وەک ئەوانە سەرەکەی لابەرە ئەو میوەی کە تۆ لێت ماوەتەوە بە تایبەتی سێو با بڵێین هەرمێ ئەوانە زۆر ئاساییە کە تۆ ئەو میوەیە دانا زۆربەی کەس بە بێ ئاو دای ئەنێ بەڵام باشترین شتێ ئاویکەی لەگەڵ ئاوی دانی لەگەڵ باوڵەیەوەی سێوەکەیە ئاودانی بۆچی باشترە؟ چەندێک بێ بە سێوەکە داپۆشێ؟ کوردەواری خۆمانە دارماڵ ئەبێت دارماڵ ئەها با بڵێین لە ئاستی سێوەکەیا بێ بە پەڕۆیە دایپۆشە سەری کە پسمەکە من وەختی خۆی بێ پرسی باوکم سێوێکم دروست کرد سرکەی سێ هەر دروست نەبوو هەر دروست نەبوو دامان خستبوو برایەکم هاوکاکە هەردی پێ وتم وتی کاکە ئەوێ پەڕۆ سەری داپۆشە چەند ساڵ لەمەو پێش بەڵێ بە پەڕۆ سەری داپۆشە بە بێ ئاو داینێن زۆر کەس ئەڵێ بە بێ ئاو دای ئەنین بە بێ ئاودانان تووشی کەڕووی سەوز و ڕەش ئەبێ کە کەڕووی سەوز و ڕەشی کرد خواردنەوەی زۆر خراپە شوێنەکە نە گەرم بێ نە سارد بێ پێویست ناکە هەتاو لێی با بیرمە ئێمە جاران لە پشتی ماتۆڕی سەلاجەوە دایانا لە زستانان و تۆزێ گەرمە ئەو گەرمیەش موشکیلە نییە. ئیتر نابێ نە نە هەتاو لێی با نە با بڵێین لە قاتی سەرەوە بێ کە زۆر زۆر گەرمە ئەوانە نابێ ڕووناکی کەم لێی با باشترە دایپۆشی گەر لە بۆ شووشە بێ. ترێش وایە کاکە ڤاڵ. بۆ ترێش وایە. باشە ئێمە لە ترێوە فێر بووین ئەوانە. کاکە ڤاڵ expiry پێوەیە؟ expiry پێوە سرکە expire ە بێت؟ لە کوێ هەڵبگیرە لە ماڵەوە سەلاجەیە لە وەکو دواین پرسیاری من. باشە خۆی لە سەلاجەیە تەمەنی درێژترە بۆی ئەو پرکە دروست نەکا چونکە ئەو پرکە دروست کا هەنێ کەس هەیە تەبیعەتی نابا بیخوا باشە ئەوە تەنها بۆ تاقیکردنەوەی بزانین ئەگەر دروستیشی کرد ئەو تۆزێک بڕێژە و بیخوا کێشەی باش تێکەڵی ئەگەر ڕۆژانە چەند جارێک یان جارێک بیجوڵێنی ئیتر ئەو پرکە ناکا باشە. فەرمووت چی؟ لە کوێ هەڵبگیرێ؟ باسی تاریخ باشە باسی تاریخمان کرد. ئێمە ڕێگە پێدراو نین تاریخ بین لەمە لەبەر ئێمە موختەبەرمان نین. ئێمە با بڵێین لیژنەی قایمقامیەت و تەندروستی یا ئامۆژگاری کردووین لە دوکانی خۆمانا بە بڕێکی کەم هەڵیگرن و بیفرۆشینەوە. تا چەنێک هەڵبگیرێ؟ هیچی لێ نایە سرکەی سێو، بەڵام یاساییە نەبێ تاریخێکی لەسەر بێ. ئەگەر من لە مارکێتێکا غەیری خۆم داینێم بۆ فرۆشتن بۆ ئەو کەسە بزانێت چەنێکێ دروست کراوە و چۆن بەکار زۆر باشە دەستت خۆش بێ کاک داڤاڵ سوپاس ماندوو نەبی. بەڕێزن. دەستت خۆش بێ. سوپاس بۆ زانیارەکانتان ئەوەش بەرهەمە خۆماڵیەکەی خۆمانە هیوادارین تا بەرهەمی خۆماڵی وەستابێ پەنا نەبەنە بەر کڕینی بەرهەمی تر هیوادارین ئەم تەوەرەش سوودی هەبووبێ بۆتان تا سبەینێ هاوڕێیانمان پێتان ئەگەنەوە هەر شاد و کامەران بن. سوپاستان ئەکەین کە تا ئێستا بینەرمان بوون و ماڵتان ئاوەدان بێت.